بینەرانی هێژا سڵاوی بەرنامەی بێژەتان لێبێ. تەوەر و گفتوگۆی ئەمڕۆی بەرنامەی بێژە تایبەتە بە یادی 26 ساڵەی تیرۆرکردنی ڕەوف ئاکرەیی کە ڕەوف ئاکرەیی ڕۆژنامەنووس و کەسایەتی دیاری دەڤەری بادینان و قەزای ئاکرێ بووە و هەروەها بەرپرسی ڕێکخراوی تێکۆشانی ڕەنجدەرانی کوردستان بووە کە لە ساڵی 93 26 ی پێنجی 93 لەبەردەم ماڵی خۆیدا تیرۆر کرا. دیارە ئەمڕۆ ساڵ یادێتی و جگە لە باسکردن لە تیرۆرکردنی ئەو کەسایەتیە هاوکات کۆمەڵێک کەسایەتی تر کە بە ناوی تیرۆری ئازادی و قەڵەم و تیرۆری سیاسی لێرەدا گفتوگۆی لەسەر دەکەین بۆ گفتوگۆ لەسەر ئەو تەوەرەش میوانی بەڕێز قادر نادر کە چالاکی مافی مرۆڤە لەگەڵمان لە ستۆدیۆ ئامادەیە بەخێر بێ بەڕێز قادر. زۆر سپاس. زۆر سپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەکەماندا. زۆر سپاس نەجیبە خان. بەڕێز قادر بێگومان سەرەتا سەری ڕێز و نەوازش بۆ هەم شەهید ڕۆف کامل ئاکرەیی و هەروەها هەموو شەهیدانەی کە لە ڕێگەی ئازادی و یاخود لە بیروڕای ئازاد و سیاسی و شەهیدی شەهیدانی قەڵەم دادەنوێنین بە هیوای ڕۆحیان شاد بێ. کاک قادر سەرەتا دەمێ باس لەوە بکەم کە ئەو بەڕێز ڕەوف کامل تا ساڵی 93 هەموو ژیانی خۆی تەرخان کردبوو بۆ پرسی نەتەوەیی و چینایەتی و هەموو خەون و هیوا و ئاواتیەوە بوو کە حوکمڕانێکی کوردی هەبێ لە کوردستاندا دواجار خۆت دەزانی کە لە 93 دا شەهید دەکرێ لە بەردەم ماڵی خۆی ڕای تۆ بەڕێزت لەسەر ئەو شێوازی تیرۆر و شەهید کردنە چیە؟ زۆر سوپاس بۆ ئێوە کە ڕێز لە یەکێک لە سەربازە ونەکانی و یەکێک لەو کەسایەتیە ماندیانەی کورد دەگیرێ شەهید ڕەئوف من لە هەشتاکانەوە دەیناسم تێکەڵی هەبوو لەگەر خێزانی ئێمە و لەگەڵیشمان بوو بەرپرسیشمان بوو کەسێک بوو ینی لە شێستەکانەوە ئەو باوەڕی بە کوردستانی گەورە و هەمان ئەو بیر و بۆچونەی کە هەڤاڵانی پەکەکە لە هەشتەوە دەستیان پێکرد ئەوانیش دەستیان پێکرۆک و گروپ بە ناوی گروپی ڕەنجدەران و گروپی کرێ چەند گروپێک بوون لە زانکۆیەکیان گرتودا ناویان لێنا ڕێکخراوی تێکۆشانی ڕەنجدەرا و دوای ئەوە لە شاخ خاری کاری کۆمەڵی ڕەنجدەرانی کوردستانیان دەگرت شەهید ڕەوف هەموو ینی کەسێکی زۆر نیشتیمانی بوو ینی کوردستانی گەورە بیری دەکرد لە وەختی کە بیری ئۆتۆنۆمی و عێراقسێتی زۆر زاڵ بوو ئەو دایم و سەعات شەڕی بوو ینی ڕۆژێک لە ڕۆژان ئەو بیر بۆ بەڵام لەگەڵ هەموو ئەوەش هەرچی بەرەی چەپ و خەڵکە زەحمەتکێش و ئازادی خوازەکەەوە نەکردی هەموو کات ڕەخنەی لە کۆمەڵەوە بوو کە دەگوت ڕێکخراوەکی چەپ نییە بەڵکو وردە بۆرژوا و ئەوەنە. بەداخەوە یانی شەهید ڕەوف یەکێک لە کەسایەتی هەرە گەورەکانی کورد بوو. ئێمە دەزانین مەسعود بارزانی و جەلال و تاڵەبانی ئەوانە هەموو ڕێزی تایبەتیان لێ دەگرت ئەوە دەبینن وەک لە ئەوەکە هەڤاڵ ئاپۆ ینی بە فەرمی استقبالی کرد وەکو نوێنەری پێشی گوتوتی بڕنە وەکو نوێنەری ئێمە بن لە ئەوە ڕێزێکی تایبەتی بوو لەناو هەموو قیادەکان، بەڵام بەهۆی ئەوەی ملی نەدا لۆ سیاسەتەکانی پارتی دیموکراتی کوردستان و ئەو مەنتقەیە لۆ پارتی مەنتقەیەکی گرنگ بوو و کەسایەتی تر شەهید ڕەئوف زۆر گرنگ بوو بەرنامەی پارتیەوە بۆ ئەو کات لە بادینان تەسفیە کە بۆیە شەهید ڕەئوف بۆ یەکەم کەسایەتی دیار لە بادینان تیرۆر کرد کە دوای ئەوە چواری کەسایەتی تر تیرۆر کرد. یعنی هەم دوای لە ماوەی کەمتر لە چار مانگدا نوێنەری حزبی زەحمەتکێش ڕێناس نوێنەری حزبی کۆمۆنیستی کرێکاری شەهید نەزیر عومەر هەر سوتاندیان ڕێناسیان ناو بارەگایان شەهید کرد چون ناو بارەگاکەی عالەمی زەردیشیان چەقاند مازران ئەبوو نەسیریان شەهید کرد لە سەجا لە ئەوە و نوێنەرێکی ئاشووریان تەسفیە کرد بەوە جەوی ئیرهاب دروست بوو بەڵێ بەڵێ بەڕێز قادر ئەو کەسایەتێکە ئەوەنە کەسایەتێکی گرنگی هەبووە هەمیش ڕۆژنامە نووس بووە بۆچی لەو کاتەدا تیرۆرکردنی شەید ڕۆڤ ئەوەندە دەنگی نەدایەوە ئایا هۆکارەکەی دەگەڕێتەوە بۆی ڕێکخراوەکەی ئیمکانیەتێکی سنوورداری هەبوو یاخود هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە خۆی ئەوەی هەبوو ڕێکخراوەکەی ئەوە بوو بەڵام بە ویژدان بڵێن هەڤاڵانی پەکەو دەمی بە هەموو شێوەیەک لە کاتی شەهید بوونەکەی هاتنە پێش بەڵام تەوقیتی تەوقیت شەهید بوونەکەی تەوقیتێکی زۆر خراپ ئەو کات نە سوسیال میدیا هەبوو نە تێڤێ هەبوو نە کوردی ئەوروپا هەبوو یعنی سەرەتا بەڵام لەگەڵ ئەوەش نەجیبە خان ئێمە لە هەولێر بوون خۆپیشاندانێکمان کرد 2000 کەس کۆبەوە 2000 کەس کۆبەوە کە بۆ هیچ کەسایەتێک 2000 کەس کۆ نەبوو 37 حزب و ڕێکخراو ئیدانەیان کرد. یعنی لە دهۆک خۆپیشاندان کرا کە لە تاک شەهید ویداد خۆپیشاندانی کە نەکرا یعنی هەر بە مەسیرە چونە سەر گۆڕستانەکەی و وتافیاندا لە دهۆک و هەولێر چلەمان کردەوە بەڵام مینبەری ڕاگەیاندن نەبوو کە ئەوە بگەیەنێتە خەڵک ئەو مینبەر پارتی و یەکێتیش ئەو کات یەک و تەلەڤزیۆنێکی سادەیان هەبوو تەلە جەریدەیەکی سادەیان هەبوو ئەمزار کوردستانی نوێ ئەو دەمی بدایەتش نەبوو ڕۆژانە یعنی ئەوە هۆکار بوو میدیا ئەو دەمی زەعیف بوو ڕێکخراوەکەی زەعیف بوو یعنی هەموو ئەو هۆکارانە دەوری خۆی هەبوو بەڵێ بەڵێ بەڕێز قادر خۆت دەزانی لەگەڵ هەموو ئەو دەنگە ناڕەزایانە بەڵام تاکو ئێستا تیرۆر لە کوردستان بەردەوامە کە دەیان نمونەی هەیە لەوەی کاوە گەرمیانی سەردەش عوسمانە مەسلەی چوزانم هەموو ئەوانەی کە پێشتر بەکر عەلیە عەلی بۆسکانیە زۆرن دیارە بێگومان لە ئێستادا بەڵێ ئەمانە هەر هەمووی هۆکاری بەردەوام بوونی تیرۆر کردنی دەنگی ئازا و ئازاد بۆچی دەگەڕێتەوە؟ پێم وایە ئەمە هەڵە تێگەیشتن یانی شۆڕشی کورد هەر لە شاخ لە شێست و هەفتاکانەوە کورە لە گە بگەڕێینەوە لە فەترەی شێخ مەحموودی شتا لە یەکەم ئیداری حکوومەتی هەرێمی حکوومەتی کوردستان جەمال عیرفان تیرۆر کرا و هەوڵی تیرۆری پیرەمێردیش درا پیرەمێردیش هەڵات بوو بەس جەمال عیرفان تیرۆر کرا و یەکەش تریش ناوەکەی مەسەلە بیر هەوڵی تیرۆرکردنیان پاکانەی پڕکردەوە ینی لە بیستەکانەوە تیرۆر هەیە لە شێستەکانەوە لە شاخەوە بە دەیان کەسایەتی دیار تیرۆر کرایە وەکو حزب تەسفیە کرایە لە کاتێک داوانە دروشمی ئازادیان دژی بەعس هەرگرت بوو بەڵام تیرۆری شاخ بە زۆر ڕەنگ بووە ئەوە نەبووەکو ئەوە مەسەلەن یان بە ناوی پیاوی ئەمن و استخبارات کوشتیان کە مەسەلەن لێرە عەلی بسکۆڵ هەیە کادرێکی یەکێتی وەخت خۆی لە ڕۆژنامەی یەکێتی بەرەی کوردستانی ئەڵێ ئای چەند کوڕە هەژارمان بە ناوی ئەوەی کوشت کە پیاوی ئەمن و استخباراتن لە کاتێکدا وا نەبوونە ئەوە خۆ مەشهورە لە شاخ دەنگی حسابات بووە تەسفیە حسابات و میزاج و جیاوازی بیر و بۆچوونە بۆ نەوعیان کوشتیە ئەمە جگە لەوەی لە شەڕ نەجیبە خان زۆربەی ئەو زۆر ئەو خەڵکانەی سەربازی و ئەوانە شەهید ڕەوف یەک لەوانە بوو لەگەر ئەوەی ئەهلی قەڵەم بوو شەهید ڕەوف ینی کە نووسی بوو من ئەو حکایەتەی دەگێڕمەوە بەخۆی لۆ گێڕاینەوە کە جارێک پێ ئەی بۆ گوتی دەچمە شەڕ چوو بۆ شەڕ بەلەوەی بچێت ئەو عەزیز زۆیسێ بە ویژدان بڵێن کە ئێستا مەسئولی زێرەوان وتمی بڕیار وایە لە پشتەوە لێت بدەن پارتی یانی لە شاخ و لە ئەوە لێیان داوە لە شار هاتنە ئەوان هەمان ئەو عقلێتەی بەعس بوون بۆیە هەر لە بدایەتەوە دەستیان بە تەسفیە کرد لە هەردوو ئەوانە هەمویان ئەگە ببینین شەڕی تەسفیە یەکتریان کردیا هەموو شەڕی ناوخۆیان ئامانجیان تەسفیە یەکتر بووە سەدان کادیر یەکتریان تیرۆر کردیە بەو پەڕی وحشیگەری یەعنی ئی خۆیان تیرۆر کردیە خۆ ئەوانە یعنی دەتوانین بڵێ لە کوردستان بەڕاستی ڕاستە دروشمی ئازادیان هەگرتبوو بەڵام بە خۆیان درێژە پێدەری بەعس بوون بەس ئێمە نەمان دەزانێ ئەگەنا هیچ نوێکارێکیان لە شۆڕش نەیناتن پێت وایە ئەم شێوازی تیرۆرە یاخود تیرۆری سیاسی و تەسفی حساباتە زیاتر لە شاخەوە هاتووە لە کاتێکدا خۆت دەزانی کە هەمیشە باسی فەزایەکی ئازادی و دیموکراسیان کردو بۆ هەرێمی کوردستان لە سەردەمی بەعسا و ئێستەش شەرعیەتی و دەسەڵاتیان زیاتر لە خەبات و شۆڕشی شاخەوە وەرگرتووە. بەڵێ نا خۆ نەجیبە خان نەک هەر ئەوە تو بۆ سەیر کە یانی ئێستا هەر لەو مانگی پێنجە دووی پێنج ئەو گەنجە بارزان بە ڕۆژ ڕووناک کوشتیان بە سیارە بە سەری کەتن ئەو گەنجە ئەوەکە پازدەی پێنج سلێمان مەعینی بە یەکەم جار مەلا مستەفا یعنی تیرۆری کرد بە ئاشکرا و مەیتەکەشی داوە کە ئەوە شتێکی نوێ بوو لە کەلتوری شۆڕشی کورد قەت شتی وا نەبووە مەزەلەن یەکە کوردی بە شەشکەکە تقریبا دەوری کەسێتی یەکەمی حزبی دیموکراتی هەبوو تیرۆر کرا و زۆریش لەبەری پاڕا بۆ تەرمەکەی یعنی تیرۆری نەکەن بەڵام تیرۆریشیان کرد تەرمەکەشیان داوە دکتۆر شڤان یعنی ئەوانە بە ئاشکرا کرایە ئەوە جگە لەوەی کە دەیان کەسات کە مەسەن ئەحمەد ڕەشوان هەیە بەنمونەکەت بێرم شاعیرێکی گەورەی هەولێرەیە کە کە مەشهورە ئێوە لە شێستەکان لە بەردەم دادگای هەولێرێ دا تیرۆری کرد پارتی دیموکراتی کوردستان کە ئەو کات لە باڵی جەلالیەکان بوو بەنمونە ئەوجا یانی ئەوە مێژوەکەی ئیش فەترەی شاخە ئی بەس لە شاخ بە زۆر شێوە دەیان کرد چ بە بەناوی ئەوی دادگا زۆر کەسیان ئەوە کرد ئەو پیاوی ئیستخباراتەوە بەبێ هیچ لێکۆڵینەوەکی وابی بە حزبیان تەسفیە کردیە لە ناوە خۆیان هەوڵی تەسفیە تیرۆری بە کۆمەڵی ئەوەیاندایە بۆیە ئەوە مێژووی لەگەر سەرهەڵدانی خۆیان هەبووە ڕاستە ئەو حزبانە داوای ئازادیان لە بەعس کردیە بەس بۆ خۆشیان لە دەڤەری ئەو دەسەڵاتەی هەیان بوو هەمان بەعس بوونە هیچ ئازادیان یعنی. نەداوەتە نە خەڵکەکە نە گۆڕانکارێکی نوێیان لە ژیانی خەڵک دروست کردە یعنی من ئەمن بەدەر لە تیرۆری سیاسی بڵێم شۆڕشی کورد بڕۆ سەیر کە لە شێستەکان و حەفتاکان و هەشتاکان تا ڕاپەڕین نەیانتوانیە گۆڕانکاری لە عەقڵیەتی خەڵک بکەن ئاودەستەکیان دروست نەکردیە لە بۆ بۆ خۆشیان ئاودەستیان نەبووە وەکوان دە پێشمەرگە دەگوت بە بەرد خۆمان دەستڕیەوە ئاژەڵ دۆستیان فێرە خەڵک نەکردیە ژینگە دۆستیان فێرە خەڵک نەکردیە گۆڕانکاریان لە عەقڵی خەڵک دروست نەکردی مەسەلەن سەیری هەڵاڵانی پەککە دەکەی دەستنە هەر شوێک گۆڕانکاری لە هەموو شتێک دەکەن یعنی شۆڕش دەکەن شۆڕش لە ژن دەکەن لە ئەومە ئێمە هەموو شۆڕشەکەمان 20 ژنی تێدا نەبووە ئەوی تێژی دابوو یان مارگرێت کوشتیانیان ئەوانیان لە شاخ لە کۆمەڵی ڕەنجدەران بەرموناز هەشت نۆدە ئافرەت هەبوو هەموویان بە شوو دابوو لە جیاتی ئەوەی مەسەلەن ئەو حەرەکەی ئیمتداد پێ بکەن. ئەوانەی هەش بوو لە ناو شارە بەعس ئیعدامی کردن و بەڵێ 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 باشە بۆچی دادگا تاکو ئێستا ئەو کەیسانەی نەتوانیوە یەکلاکاتەوە بۆ نمونە ئەمەی عەبدولستار شەریفە، سۆرانی مامە حەمەیە، ویداد حسێنە، سەردەشت عوسمانە، کاوە گەرمیانە، بەکر عەلیە، عەلی بۆسکانە، دەیان لەو نمونانەی کە بۆ خۆشت باست کرد تاکو ئێستا دادگا ئەم کەیسانەی یەکلا نەکردۆتەوە و بە هەڵواسراوی ماوەتەوە هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە؟ من نمونەیەشکەت پێ بڵێم یانی فرانسۆ حەریری تیرۆر کرا ئیسلامیەکان تیرۆریان کرد بە 48 سەعات بکوژەکەیان دیتەوە ینی بە پارتی وچدی لە گەرمەی شەڕیشدا بوون ململانێشدا بوون 2001 بووە بزانام تیرۆر کرا بە 48 سەعاتی بکوژەکان دۆزرانەوە دەستگیریش کرا لەبەر ئەوی بە خۆیان نێتیان نەبوو کادیرش دیاری خۆیان بوو بەڵام هەموو ئەوانەی نەگیران دەرەنجامەکەی ئەوەیە کە ئەوان تیرۆریان کردیان دادگا لە کوردستان هیچ وجودەکی نمایە گاڵتە جاریە یعنی ئەو پەڕی گاڵتە جاری بە حزب دەکرێ من دەمەوێ بڵێم یعنی کام حزب بارەگا دەسوتێ تەزویر دەکرێ وەنیا تیرۆری سیاسی دەکرێ ئەو دوو حزبە کۆدەتا دەکەن مەسەن پەرلەمان دادەخرێ کەی دادگا توانیتی ڕۆژێک لە ڕۆژان شت بکە یان من حاڵەتەکەت پێ برم لە ڕۆژان لە پارێزەرێک بۆی باس کردم وتی تا ئێستا چەند دادوەرێک لە هەولێر جەڵتە لیدا یەکێک لەو سەبەبانە هەست پێ دەکەن زۆر زوڵم دەکەن لە بڕیارەکانیان یعنی دەگوت نەفسیەن تووشی جەڵتە دەبن لە ئەنجامی ئەوەی کە زۆر غەدر لە ئەوە دەکەن شتەک نییە ینی بە ویژدان بڵێن بەعس زۆر فاشی بوو لە پارتی و یەکێتی فاشی تر بوو تر نازان پارتی و یەکێتیش بگەنە هێزش چەکداری وایە دروست بی ئەوانش بە شیمیایی و ئەنفال دەکەن یان نا چونکە ئەوەی تا ئێستا ئۆپۆزسیۆنیش مەدەنی لە بەرامبەریان بەڵام لە بەعسدا ئیدارەی مەدەنی دادگاکان زۆر سەربەخۆ بوون بەزە دەسەڵاتی ئەوانە نەدادگات ئەوەیە یعنی دادگا دارستانە دارستان واستە حزب بڕیار دەردەدا گەنە مەهزەلەیە ئەوی لە کوردستان پێت وایە سەرنگومکردنی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە دەسەڵاتێک لە پشتی و تیرۆرانەوە هەیە خۆی سیستەمی ئیدارەی کوردستان تۆ سەیری حکوومەت بکە پەرلەمان بکە سەیری حکوومەت کە هەشت مانگە پێک نهاتیەوە چ مەهزەلەکە لە کوێ بووە دنیا سەبەبەکەشی دیار نیە ئەوە نیە پەڕلەمان دەبینین چۆنە کۆدەتای بەسەر دەکرێ وەزیری دیفاع پۆلیسێک دەچی دەری دەکا لە کاتێک لە هەموو شوێنێک وەزیری دیفاع ئینقلاب دەکا کۆدەتا دەکا گۆڕانکاری لە سیستەم دەکاتن یعنی دادگا قەت هیچی پێ نەکراوە لە هیچ بڕیارەکی سیاسی یان باوا بڵێن مێژووی 28 ساڵەی دادگاکانی کوردستان یەک پۆزەتیفیان نییە بەس هەمومان دەتوانین هەزار نێگەتیفی بژمێرین یەعنی نەوشیروان مستەفا ئەمری قەبزی لۆ دەرەچێ بەنمونە سەیری دادگا بکە خاوەنی 500 هەزار دەنگە بە میزاج ئەوەی پارتی مەسەن بڕیار دەرەکەیان بڵێن با شتەکەش ڕاستە بەڵام خۆ لە کەیسی شەنگال خەتەرتر نییە بە نمونە وەنیە لە کەیسی سیویەکی ئاب خەتەرتر نییە کە دەیان شکایەتی لە دروست بوو لە نمونەش کە پێ بڵێن کۆسە ڕەسوور عەلی لەسەر کەیسی قەتل و عامی زاخۆ لە 95 ەوە ئەمری ئیعدامی هەیە لە 95 ەوە ئەمری ئیعدامی هەیە دە ساڵی ڕەبەق لەلایەن پارتیەوە ئەمری ئیعدامەکەش ئیلغا نەکرێتەوە دە ساڵی ڕەبەقیش جێگری مەسعود بارزانی بوو و ئێستاش جێگری سکرتێری ئێستاش دەوری سکرتێری گشتی و ئەمر قەبزەکەش هێشتا ئیلغا نەبوویتەوە تۆ چ لەو مەهزەلەی دەکەی کەمالی سید قادر سی ساڵ لەسەر دوو بابەت ژیرە لە ئەنجامی پرۆتستۆی خەڵک و ڕێکخراوە جیهانیەکان نێچیر چوو لە ناو زمبەریدا بەبێ ئەوەی دادوەر هیچ عوزرەکی هەبێ هیچ عوزرەکی هەبێ باشە سەردەشت بۆچی ناهێڵن دادگا سەربەخۆ بێ؟ نەک دادگا کامە دامەزراوەی کوردستان بوار دەدەن سەربەخۆ بێتن؟ یەعنی کامە دادگا ئەوەی داد ئەوەی هەڵبژاردن پەڕلەمان حکوومەت هەمووی کۆیلەی بەردەستی دوو مەکتەب سیاسیە یعنی کامە حزب لە هەردوو دەڤەر بەڵام زیاتر دە ئەو سکانداڵانەی زۆربەی ڕووی دایگە سیرکن زیاتر لە ژێر دەسەڵاتی پارتی بووە. بەڵام یەکێتیش ئێستا تا ئێستا بەو کەیسەی نەوەی نوێشەوە کە ئێستا کە بەو مەهزەلەیەوە ئاسایش بردیتی مامەڵەی پێ دەکا لە بڕی و ئیشی پۆلیسە ئەوە. باشە خۆ هەر ئەو دوو مەکتەب سیاسیە نین یەک دنیا حزبی تر هەن ئەوانە تا چەند بەرپرسیارێتی ئەخلاقی و سیاسیان دەکەوێتە ئەستۆ؟ بۆ حزب چیە وەخت خۆی پارتی کار و ئەوانەیان قەپات نەکرد بۆ چەند بارەگایان سوستاند یانی ڕاستە ئەوانە جێی کەم ترخەمی و ڕەخنەگرن لۆ نەوشیروان مستەفا دووەم حزبی ڕئیسی کوردستان نەبوو ئەمر قەبزیان بۆ دەرکرد الغاشیان کردو بەبێ ئەوەی عوزرەکەی بزاندرێتن مجرد ئەوێ لە ماوەی 24 سەعات هەڵمەتێکی گەورەی کەمپین کە کەمپین دژی مەسعود بارزانیان کرد لە کەیک ئێن ئێن دۆسیەکان قەپات کرد ئێ باش ئەگە تیرۆریستە لۆ قەپاتی دەکەی واتە ئەمانە مەزاجی شەخسین یاخود با مەزاجی زیاتر ئەو دوو بنەماڵەیە بڕیاردەر دەبن تو سەیرکی سەردەشکە کەی سەردەشکە یعنی سەردەشت هەموو کەس دەزانێت چۆن کە کردیانە تیرۆرستیش کەسەکیان هێنا دوای لە کابرا لە ناو اعتراف ئەڵێ کاکەم بەر لەوەی سەردەشت تیرۆر بکرێ من لە سجن بوویمە یعنی دەیان چکە نیوەی مەکتەب سیاسی پارتی شون تیرۆر کرا هەر کەس لێ پێچینەوە ناکە خۆ مشکلەوە نییە نەجیبەغانە خەڵکی ئازادی خواست تیرۆر کرایە خەڵکی خۆشیان تیرۆر کرایە وەرە تۆ سەیری فەلەکەدین کاکەیی، جەرجیس فەتحوڵا، ئەو فەریدون جوانڕۆیی، جەوهەر نامق، بڕۆ دوێ ئەوانە هیچی نەما خۆ نیوەی مەکتەب سیاسی پارتیش تەسفیە کرایە چەندین کادری یەکێتی تیرۆر کرایە یەعنی ئی خۆشیان دەکەن عەقڵیەتە ئەوی میزاجیان لەبەرئەوەی هیچ لێپرسینەوە نیە بەس ببینە لە ئەوروپا ناوێرن بچوکترین هەڵە بکەن لۆ لەبەرئەوەی دەزانن یاسا هەیە کە یاسا نەبوو دەبتە ئی کوردستان، کە یاسا هەبوو دەبتە ئی ئەوروپا، کە هیچ بەرپرسەک جورئەت ناکا ئێستاکە سیمینارێک بکا، ئێستا سەردانێکی بە ڕاشکاوانە بکا بڵێ سێ ڕۆژ کە دەچم دیدار لەگە ئەو حزبە دەکەم، لەبەرئەوەی ڕووبەڕووی پرۆتستۆی مەدەنی چالاکوان دەبتەوە ناتوان هیچ بکەن. ئێمە چەندین چالاکیمان کردیە نەیانتوانێ یەک ئەوە بکەن. باشە کاک قادر خۆ دەنگ دەنگێکی ناڕەزایی زۆری خەڵک هەیە لە بەرامبەر ئەو کەسانە خۆت دەزانی هەر لەوانەی کە ئەو نمونانەی کە باس کرا لەوەی بە تایبەت ئەوەی سەردەش عوسمان ئەوەی کاوە گەرمیانی دنیا هەژێندرا ینی بۆچی ئەم هەموو خەڵکە ناڕازیە ناتوانێت و ئاڵوگۆڕە دروستکە من پێم وایە ناتوانین بڵێن نەکراوە لەبەر ئەوەی ئەگەر بوار ئەگەر ئەو زەختە نەبوایە ئەو پرۆتستۆیەی جەماوەری میدیایی کوردی ئەوروپا تا ئاستەک یعنی بە حزبەکانیشەوە بە سەدان ئەو بەرنامە ئەگەنا یعنی تۆ لە کۆندا لە نۆتەکان خەڵک هیچی نەدەگوت تیرۆر دەکرا شوێن بزر دەکرا مەعادەی نەبوو بەڵام ئێستا ناتوان وەکو کۆن تیرۆر بکەن ئێستا مە دەتوانین بڵێن بە دەگمەن تیرۆرێک دەبینین بە تایبەتی ئەوانەی وزهی دیارن بە دەگمەن ببورە خەڵکێک دەگرن دەبێتە زەجا بەس وەختی خۆی سزنی ئاکرێ و سزنی قەڵەچۆڵان پڕ دەکرا کەس نەبوو قسە بکا پاشەکشەی گەورەیان پێکرا بەس هێشتان جێی ئەوە نییە تێربوونی ئێمە نییە پارتی یەکێتی دەسەڵاتیان هەبێت ڕۆژانە خەڵک تیرۆرەکەن لەبەر ئەوی ئەو ڕەخنانەی ئێستا لێیان دەگیرێ لە تاریخی خۆیان لێیان نەگیراوە دەست بۆ بڤەترین شت دەبدرێت تۆ سیر دەکەی بەس دەرەقەت نەهاتن هەرچیان کرد سەردەشتیان کرد تیرۆر کرد وەنیە یعنی ئەو هەموو کادیرەی خەڵکی کەریان تیرۆر کرد خراپتر هات کاوەیان تیرۆر کرد کاردانەوەکان زیاتر بوو ئەوان ئێستاش دەکەن بەس دەزانن باجەکەی گەورەتر دەبێت لەوەیە ئێستا سەردەشت تارماییە بە دوو ماڵی بارزانی کاوە گەرمیانیش تارماییە بە دوو سەنگاوی و هەموو یەکێتی نیشتیمانی کوردستان. باشە خۆ بزوتنەوەی گۆڕان حەملەیەکی زۆری کرد لە ڕووی ئیعلامیەوە وانە ئەوان بۆ نەیانتوانی خۆ نسبەتێکی زۆری ئەندام پەرلەمانیان هەبوو قوت و دەسەڵاتی خۆیان هەبوو بۆچی ئەوان نەیانتوانی ڕووبەڕوو ببنەوە یاخود ئەو ئاڵگۆڕە دروست کەن؟ ئەی زۆرمە ناڵێن یعنی سەرۆکی پەرلەمان بە خۆی دەرکرا یعنی چی چ دەکەی سەرۆکی پەرلەمان و دەرکرد وتیان بۆت نییە بێت کە کەس قبوڵ ناکە وەزیری دیفاع وەزیری پێشمەرگە دەرکرا یعنی نەوشیروان ئەمر قەبزی لۆ دەرکرا چی لەگە دەکەی یعنی پارتی چ جێ لۆیە نەجی بەخەن ئێمە لە هەولێر بوون هەفتا کە سێ کۆمەڵ کوژی کردیە تا ئێستاکە سوورچەکان هەولێر ئەوەی لە شەڕی ناوەخۆ لە سیوەکی ئاب لە بۆ خەڵکیەکێتی بە دەیان کەس بەیانەکەی کوژرا هەر ئەوها بە قەتل و عام کرا جگە لەو هەموو مەئساتەی تر بۆیە یانی گۆڕان چ بکە من کە دەڵێم نەوشیروان ئەمر قەبزی لۆ دەرچوو سەرۆکی پەرلەمان دەرکرا لە بۆی نەبوو بێتەوە هەولێرێ ئێستا سەرۆکی کۆماری عێراق لە بۆی نییە سەردانی هەولێرێ بکە جا باشە ئەمانە کە لە قیمەی دەسەڵاتدان نەتوانن هیچ بکەن کێ دەتوانێ ئەو ئاڵوگۆڕە دروست کا؟ خەڵکی ئازادی خوار. خەڵکی ئازادی خوار ئەگەر دەسەڵاتێک بەو شێوەیە بێ ئایا ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی دەتوانن ئەو کاریگەرییان هەبێ؟ بێگومان بەس کۆدمان غەڵەتە من پێم وایە کۆدمان ملمان دیارە ئەو کۆدە ڕاستەی تۆ دەیڵێی چییە؟ مەسەلەن یانی زیاتر فۆکس بخەینە سەر ناوەندە جیهانیەکان لە پەرلەمان. پرۆتستۆیان لە ئەوروپا زۆر تونتر بکەین یعنی ئەو شێوە کلاسیکیەی کردمان لە خەبات و ململانێ شێوەیەک بوو مەسەن ڕەخنە گرتن وەخت خۆی ئەتوو تێکستە کە دەنووسی دەنگی دەداوە بەس ئێستاکە هەموو خەڵک لێ ڕاهاتین وەکو نەخۆشێک کە دەرزێکی لێ دەرێ جار یەکەمەوە دوای ئەوە لێ ڕادێتن ئەوان لێ ڕاهاتینە دەبی میکانیزمەکەی بگۆڕین مەسەن لەو ناوەندە ئەوروپیانە زۆر تون بینەگەریان ڕسوایان بکەین لە ڕێکخراوە جیهانەکان زۆر حەماستر بین هەیە بەس بەڕاستی جێگای کەمتەرخەمە خەڵک دەبێ ئەوانە لە بەڵام زۆر جار لە ڕێکخراوەکانی مافی مرۆڤ بۆ نمونە ئەمنستی ئینتەرناشناڵ خۆت دەزانی کە ڕێکخراوێکی جیهانییە لەسەر مافی مرۆڤیشەکە زۆر جار مەسەلەن ڕاپۆرتی هەبووە لەسەر ئەو کەیسانە بۆچی ئەوان نەیانتوانیوە کاریگەریان هەبێ؟ من ئەڵێم کاریگەری زۆر بووە یعنی لە نۆت دووەوە نەجیبە خان یەکەم جار شەهید ڕەوفان کە گیران لە 26 هەشت خۆپیشاندانێکمان کراوە ڕمی کراین هەراوە ڕمی کران دوو شەهید و دە 12 بریندارماندا پازە شازە جیران یعنی ئەو پەڕی فاشت تەعزیب دران یعنی من حەزەکەم یەک شت لێرە لە بۆتام کەم 26 هەشت یانی مناڵیش چار ساڵ تیرۆر کرا دایکەکەی خۆی پێدادابوو ناوی کوردستان بوو وێنەکەشی ڕەنگ بی هەبێتن دایکەکەی دوو گولەی بەدەستی کەت بوو لە مەبینی ئەو دوو گولەی ئەوها خۆی پێدادا بوو منداڵەکە کوژرا مرد ینی بگولەکان بوو تەعزیبی ئەو مەبینیان دەدا ئەم دایکەکەم دیت ناوی لەیلە بوو کوردی ڕۆژ ئاوا بوو هاتەوە دەستی ئەوە بوو دەستدرێژی سکسیان هەر ئەو کات کردە سەر خەڵک هەبوو لە ناو زیندان ئافرەت بوو کردیانە سەر وحشیگەری بوو یعنی لە کۆن لە کۆن بە هەزاران کەس لە سیزنی ئاکرێ مەسیف قەڵاچۆلان ئەو پەڕی وحشێتی دەکرا بەس ئێستاکە دەبینی ئەوی بادینان کرا چەندین ڕێکخراوی عالەمی هاتە پشتی خۆ ئەگەر وا نەبێ نەجیبە خان لە کاتێکدا وەخت خۆی خەڵک هیچ قسەی نەدەکرد هیچ هەر ئەوە تەشقەڵە بە خەڵک دەرەکە تۆ یەکێتی تۆ پارتی تۆ پەکەکەی قەتل و عام کرا حەفتا کادیری پەکە لە ناو شاری هەولێرێ قەتل و عام کرا یەک کەس نەگیرا یەک کەس ئیدانەی نەمانتانی بکەین نەمان دەوێرا ئیدانەش بکەین لەبەر ئەوەی وەکو بەعس ئەو هەجمە بوو بەڵام ئێستاکە شەق لە مناڵێک دەدێت دنیا خرا دەبێت کەسێک دەگیرێ بە 24 سەعات هەموو ڕێکخراوەکانەوە دەبی فۆکس بخرێتە پارتی و یەکێتی لە زمانی بیانی دەترسن باشە ئێستا بەڕای تۆ چی بکرێ باشە ئێستا ڕێگاکان چ ڕێگایەک بگرێتە من پێم وایە پێم وایە ئەو خۆپیشاندانە کلاسیکیانە بە دەبین وەکو ئەوەی ئێمە دەکەین لە عەبدە شوبات هەر بەرپرسێک هاتە ئەوروپا پرۆتستۆی مەدەنی دەکەی دەچیە پێشی ئیدانەی دەکەی ڕسوای دەکەی هۆیهای لێکەی تا هێلکەوتە مادەژی لێ بدرێ سزای قورس نییە ئەو پەڕی پارە قاتەکە دەدرێتەوە ئەو بەرپرسان دەبی تێبگەن یاسا هەیە و ئەوان عەنتەر نین هەر یەک فرعەونەک نییە هەموومان لە بەرامبەر یاسای وەکو یەکین لە خەڵک لە کوردستان ئەو پەڕی سێ مانگ هاتە سەجادە هیچ گیان لێ ڕانەگرت بەڵام ئێست دەزان لە ئەوروپا گرتن هەیە سکاڵای سیاسایان لەسەر تۆمار بکەن ینی بەڕاستی من بۆ خۆم کردومە بەس کافی نیە ئەبێ باشە ئێستا هەندێک لە بەرپرسەکان سکاڵای یاساییان لە وڵاتانی ئەوروپا لەسەرە بۆچی ئەوانە تاکو ئێستا هیچ ئیجرائاتێک دوسێ سەبەب پێ من دەتوانم بەشی باس کەم ئەوری بە خۆم یەک لەوانەم کە شکایەتم لێیان کردیە بەداخەوە کەمترین کەس شکایەت دەکا هەموو خەڵک داوا دەکا ئەو حاڵەتەکە دەبێت ڕەخنە خەڵک لە خۆی بگرێ دوو بەڵگەمان کەمە یانی تۆ لە ئەوروپا لە دادگا بەڵگەی قاتعت دەوێ تۆ دەڵێی سەنگاوی بکوژی کاوە گەرمیانە ئەبێ بەڵگەی پێشکەش بکەی بەڵگەی دادگا ڤیدیۆ یان ئەوە مەسە ئەوانە بەڵگەمان کەمە سکاڵا کەمە لەسەری خەڵک ئەو خەباتە جورئەت تا ئێستا ناکە لێیان دەترسێ یعنی من پێم سەیرە خەڵک لە بەرامبەر ئەو بەعسە دڕندە نەترسە ئێستا ئیرادەی ئەوەندە زەعیفە لە بەرامبەر ئەو دوو هێزە لە کاتێک ئەوانە زۆر ترسنۆکن خاوەن هیچ بیر و باوەڕێک نینە خاڵەش کەژانی نەجیبە خان ئەوڕوپا ناوێ لە ئێستا شەڕ لە بۆ ئێمە بکاتن ئەو ئەوڕوپیەکانیش ئەگە فشارەشی گەورەیان لەسەر بیر لایەن ئازادی خوازانەوە میدیای سویدی لێیان بەگڕ بێخین بەڕەمان مامسە میدیای ئەوروپی بەگڕ بێخین لە ناوەندە سیاسەکان ئێمە دەستمان بۆ هەموو ئەوانە برد لەگە وەزارەتی دەرەوە ئەوانە ئیشمان کردووە کێشەکە ڕاوەستایە قەپات نەبووە و هەر کاتێک هەندێک بەڵگەی کە پەیدا بکەین مەسەلەن خەڵکێک بێ شکایەت بکا بەڵگەی یەکلاکەرەوە بە دۆسیەکانیان مایە شەش حەفت مەکتەبی سیاسی و سەر بەرپرسی ئەوە نەچکو هەر کەسێک کە جنسیەی ئەو وڵاتەت وەگرت ئەوە نییە لە وڵاتەش کە تاوان مێوانیش بێ ئێرە بە شەش مانگ باشە کاک دەگیرێن. قادر ئەوە لەسەر ئاستی دەرەوە خەڵک دەتوانێت تا ڕادەیەک دەستی کراوەیە مافی بەڵێ. پارێزراوە لەم وڵاتانە یاسا هەیە ئەگەر ڕووبەڕووی هەڕەشەیەک بێتەوە مەسەن یاسای ئەم وڵاتە یاخود حکوومەتی ئەم وڵاتە دێتە سەر خەت. بەڵام خەڵکێک لە ناوەوە لە کوردستانا چی بکا باشە؟ بۆ ئەوەی بتوانێ سنوورێک بۆ ئەوە دابنێ یاخود لایەنی کەم مافی مرۆ. ڕێزی لێ بگیرێ یاخود بچەسپێ؟ وەڵی تاکە شت ئیمە لە کوردستان هەر دەتوانانی بڵێن دەبی ئیرادەیان بەهێز بێ مەسەلەن ئەگەر ئەوە نەکەن یعنی هیچ علاجیان نییە دەبی مقاومە بکرێ وەکو ئەوی لە بادی ناکرێ مەسەلەن لەو ماوە کۆمەڵە کەسیان گرت ئەو گەنجانە ئیرادەیان تەحەدای پارتی یعنی هاوبەش بوون لەگەڵ ئێمە توانیمان ئەو یەکەم جار شکستەکی گەورە لە بۆ پارتی لە بادینان تۆمار بکەین گەنجەکانیش لە پشتمان بوو لە کوردستان بەنمونە دوو بەڕاستی یعنی خەڵک لە کوردستانش کەمتەرخەمە کوردستانیش وەکو ئەوروپایە دەیان سەفارەت و قونسڵی هەیە بڕۆ لەگەڵوان پەیوەندی بکەن سێ ئێستا سەردەمی ئەویان نەکردووە لە ئەوروپا ئەمەش کەمتەرخەمی نەکرد ئەوان نیان کردووە یعنی ئێمە مەسەن ئەو پەڕەتینەوە زاری دەرەوە بەس ناچینە سەفاەتی فەر ئەمریکی ناچینە سەفاەتی فەڕەنسی لێرە بە نمونە لەوێندەر کەمە هەموو ئەو شتانەی کراوە زۆر جێی کەمتەرخەمیە و هەموو خەڵکانی ئازادیخوازی جدین بەڕاستی کەمن کەمن بە زمانی کوردی بۆیە. پێت وایە سەفارەتی ئەو وڵاتانەش لەبەرەوەی بەرژەوەندیان لەگەڵ ئەو دەسەڵاتە هەیە لەبەر خاتری خەڵکەکە دڵی دەسەڵاتەکە لە خۆیان بێشێنن؟ نا بەس ئەوان بە شێوەی لا مەرکەزی تەدەخول دەکەن خۆ ئێمە لێرە چینە وەزارەتی دەرەوە لەگەڵ حکومەت و حیزبەکان دانیشتن دەکەین خۆ ئەوانیش یەعنی ئەوە نایەن وەکو ئێمە ئەوە بکەن بەڵام کە تووشیان دەبن فشار ڕەخنەیان لێ دەگرن یەعنی لەناو هەموو حکومەتانە مەسەلەی مافی مرۆڤ و ئازادی سیاسی شتەکی باشە یەکێک لە لە ڕەخنەکانی کە لە دەرەوەی وڵات لە حکوومەتی هەرێم گیرا سەبارەت بە کوشتنی ژن یەکێک لەوانە کە زەجەیەکی زۆری دروست کرد بەڵام تاکو ئێستا کوشتنی شەر بەردەوامە. لەبەرەی سیستەمەکە دەعم دەکات و کاتێک نەجیبە خان مەسعود بارزانی لەسەر تێکستێک سەردەشت بکوژرێ کە فەنتاسیا باسی کچەکەی خۆی دەکا لە کاتێکدا مەکتەب سیاسی پارتی وەکو ئەدهەم بارزانی خوشکی خۆی بکوژێتن خۆ هەموو کەس دەزانێت تۆ لە ئاستی هەرە باڵا و عقلێتە هەیە دوو ئەو ژینگە سیاسی دروستیان کردێ لە بۆ کوردستان یعنی لە جەوەکەم و ئەهلە لە بۆ ژن کوشتن من ئەوە دەڵێم باشە بۆ لە هەشتاکان ئەو ژن کوشتن ئەبەو شێوە نەبوو بە نمونە بۆ ئێستا ئەوەندە زۆرە ژن کوشتن بۆ لە دوای ڕاپەڕین زۆر بوو؟ بەشێکی ئەو سیستەمە سیاسیە هێنای، بەشکی گەشەی ئیسلامی سیاسیە بەڕاستی لە کوردستان دەوری خۆی هەیە، بەشێکی بێ یاساییە. یعنی هەموو ئەوانە تێکەڵ کێشە بەڵام کۆی تیرۆرە سیاسەکان ئەوانە یعنی هەرچی ڕوودەدا بەس گرنگ لە چوارچێوەی ئەو دوو بنەماڵە نەبێ دوو بنەماڵە و مەکتەب سیاسەکان نەبێ هیچ تیرۆرەک هیچ یا دادگایەک ڕێچکەی خۆی وەرناگرێتن. یانی هیچ بەرپرسێک 28 ساڵە نەدراوەتە دادگە لە بەرامبەر گەندەڵی لە بەرامبەر ساختەکاری لە بەرامبەر تیرۆری ژورنالیست لە بەرامبەر تیرۆری ژنان هیچ بەرپرسێک نەدرایە بەڵام بڕۆ ئەو دادگایانە ئەو زیندانانە پڕە کوڕە هەژارە لەسەر بچووکترین شت ئەوە ئەوە ئەو ڕۆژ نییە. باشە پێت وایە لە دادگاکان وەکو خۆت باست کرد کە دەیان دادوەر چەندین دادوەر تاکو ئێستا جەڵدە لێی داوە واتە پێت وایە ئەوانیش دەسەڵاتیان نییە و فەرز دەکرێتە سەریان هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ؟ بەشێکی گرنگیان ئەوەیە بەشیان یعنی ئەمە دیتمان دادوەر داواکاری گشتی پارتی و چیتر نێوان خۆیان تەوزیعیان کرد هەموو مینەکانی خۆیان چاندیە ئەو مرۆڤانەی خۆیان لەوێن دەریان دانایە کۆیلەی خۆیان زۆربەیان ئەوانی تر بەشەکیان پڕ بەدڵ هەست بە ئازار دەکەن بەس ناتوانن بەڵام دام و دام و دەزگای کوردستان نییە مینی پارتی و یەکێتی لێ نەچاندرابی کێشەکە لەوە نییە کێشەکە لەوەیە هەموو دام و دەزگاکانی وا کۆنتڕۆڵ کردیە بە ڕوخانیشیان بە چەند ساڵی تر ناتوانێت پاکسازی بکرێت هەموو شوێنەکانیان گرتیە زۆر دادوەر هەیە هەست بە ئازار دەکا ئەمە قسەیان لەگەڵ دەکەن یان هەوڵ دەدات نمونەک حاکم هاوژین هەوڵی دا سێ ئەوە بکە سێ مستەشاری گرت ئێ هەڵات لە دەستیان هەڵات لە دەستیان یعنی لەبەر لەوێندەر حکومڕانێتی یاسای دارستانە هەریەک لەوانە عەشیرەتە چی لە پشتە. باشە کاک قادر بە هەموو ئەو کێشانەی کە باس کرا بە هەموو ئەو کەموکوڕیانە بە هەموو ئەو تاوانانەی کە هەیە ئەبێ لە شوێنێکەوە خەڵک دەست پێ بکا ئایا دەبێ خەڵک بێ هیوا بێ یان دەبێ هەوڵ بدا؟ نانا نەک بێ هیوا نەبووین خۆ ئێستا کاروانەکە بەردەوامە بەرزی و نزمی هەیە یانی ڕەنگبێ ئێستاکە وەکی دوو ساڵ لەمەوبەر نەبێ بەڵام یانی ئەزموونی ئەوەی بادینان ئی دوو مانگ مانگی یەک لە بۆ سێ کە چ ڕۆژێکی خایەن پیشانی دا ئەو ڕەوتە ئەو حەرەکەیەی ئازادیخوازی لە سۆسیال میدیا لە ڕێکخراوە جیهانیەکان زۆر ئاکتیڤترن لە هیچ کەیسە کەیسی سەردەشتیش کە لە قیمە بوو یەکێتی ئەوروپا نەهاتە سەخەت دووجار هاتە سەخەت چار پێنج ڕێکخراوی جیهانی ئیدانەیان نەکرد لە کەیسی سەردەشت لەوەی بادینان کرا نا بە پێچەوانەوە ماوە بەس وەخت خۆی حەرەکەیەکی ئۆپۆزیسیۆنی بەهێز هەبوو میدیای بەهێز هەبوو مەسەن خەڵک زیاتر دەچوو سەرجادەی بەڵام ئەوانە کەم بووتەوە بەڵام میتۆدەکە بە نەوە عشکە گۆڕایە من ئەوەندە دەڵێم پارتی یەکێتی بچووکترین هەناسەیان هەبێ. تەسفیەی یەک بەیەکی ئەو خەڵکانە دەکەن. باشە دەیان سایت و مێدیای کوردی هەیە بە ناوی سەربەخۆ جا سێبەر بێ یان سێبەر نەبێ وە قسە زۆر هەڵدەگرێ ئەمانە بە ناوی خەڵکی ئازاد و بێلایەنەوە قسە دەکەن ئەمانە بۆ نەیانتوانیوە ئاڵوگۆڕێک دروستکەن یاخود فشارێک دروستکەن و خۆت دەزانی ئێستا سۆسیال میدیا بەقەد کەناڵەکان دەوری زیاتر هەیە ڕەنگە تا تاڕادەیەک خەڵک زۆر گوێ لەو کەناڵانە نەگرێ بە ناوی ئەوەی کە زۆربەی کەناڵی دەسەڵاتە یاخود ئەو شتانەی کە پەخشەکرێ بە پێی خواست و ئەوەی خەڵک نییە داواکاری خەڵک نییە یاخود ناتوانێ تێریان بکا بۆچی ئەو سایت و کەناڵ و میدیایانەی کە ئێستا هەنە و بە ناوی ئازادەوە کار دەکەن نەیانتوانیوە ئەو کاریگەریە دابنێن؟ خۆی بەشەکیان هەر لە ئەساسەوە ینی ئێستا پارتی و یەکێتی من پێم وایە تیرۆری سیاسی ناکەن هەوڵیاندا ڕۆژنامەنووس ویژدانی دەکوژن ویژدان یانی پێشان تیرۆریان دەکرد ئێستا تیرۆر ناکە هەریەکەیان کۆمەڵێک تەلەڤزیۆنی دانا هەریەکە کۆمەڵێک مینبەری ژورنالی وێبسیدای سێبەری خۆی دانایە لە جیاتی بیان کوژن دایان کڕن کە کوشتنەکی زیندی زیندی بوونە یعنی ئەو شێوەیەک لە شێوەکانە دوو برسیکردنیان یعنی بەڕاستی مەسەن ئەو قەیرانەی هەبوو هەموو ئەو میدیانەی کۆن ئەهلی بوون ئیرادەی خۆیان لەدەستدا بەرگەیان نەگرت کە فەترەیەک ئەو میدیا ئەهلیەش بە هەموو کەم و کورتێکیانەوە شتەکی جوان بوون لە کوردستان ڕۆڵێکی گرنگیان هەبوو بەڵام لە قەیرانی سیاسی خلیسکان یان کەسێتی نەفس نزم گەیشتە ناویان بەڵام لەگەڵ هەموو ئەوەش سوسیال میدیا ینی بەگشتی لە تێڤی دەگریەوە لە ئەوە تا ئێستاکە هێزی بڕیاردەرە مەسەلا من نمونە کەم هەموو میدیاکانی پارتی و یەکێتی بەقەت هەندێ page و هەندێ سۆسیال میدیا کاریگەری نییە ڕاستە ئەوانە خەڵک گوێیان لێ ڕا بەس مزداقیەتیان نییە کەناڵێکی وەکو ڕووداو و 24 بەنمونە بە دەیان ملیۆن دۆلاری لێ سەرف دەکرێت بەس ڕەنگی بەقەت کەناڵش سەربەخۆی سادە خەڵک گوێگری نەبێ یان گوێ لێ یعنی بڕوای پێ نەکا هیچ یەکێک لەو کەنە ناتوانانی ڕای شتی دروستکە دۆسیەک بەلا ڕێدا بباتن بەڵام ڕەنگبی لە فەیسبوک دەتوانانی ئەتو دەیان دۆسی ڕای گشتی بجوولێنیت مەسلەکە مزداقیەتە ینی ئەو مزداقەتە هەیە شتەکی زۆر پۆزتیویش ئێستا ئێمە هەریەک لە ئێمە هەروەک خۆمان هەریەکێک تەلەڤزیۆنێکمان هەیە بەهۆی لایڤەکانەوە هەریەکێک ماڵپەڕێکمان هەیە کە ناتوانن ئەوە ئەوی بکەن بەڵام ئێمە دەسەڵاتێکمان هەیە نەجیبە خان کێشەکە لەوەی تۆ لەگە دەسەڵاتێکی دیکتاتۆر چ دەکەی یعنی چ زمانێک بەکاردێنی هەر چ زمانێک بەکاردێنی هەرچ ڕەخنەیەک شێوەی ڕەخنە نەما لێی نەگیرێ نا ئەوانەت یعنی تا لە تەپلی سەرچیان نەدرێت تا نەڕوخێن ئەوانە بەردەوام دەبن. باشە کە قادر ڕێکخراوی مافی مرۆڤیش هەن دەستەی سەربەخۆی مافی مرۆڤ هەیە لە کوردستان ئەوانە پێت وایە ڕۆڵیان چۆنە؟ من دەتوانم ئەوە بڵێم ئاکتیڤ نین ئەگە بەلایەنی کەم ئەگە ناڵێم زۆربیان نەمان دیتن یعنی دەیان کەیس هەبوو ڕوودایە لیژنەی مافی مرۆڤ هەبوو دیتمان هەموو سەر بە پارتی و چێتین ینی مرۆڤ کوتم ئەوانی تریش ڕەنگی لە بێ پارەی لە ڕەوش ئاکتیڤ نین بەداخەوە ئەمە لە ئەوروپا لە ئەوروپاش بە پێی پێویست نین ینی مەسەلەن تا ئێستاکە هەمومان نەمانتوانێ ماڵپەڕێکی بە ئینگلیزی ئۆپۆزیسیۆن پڕ لە مافی مرۆڤ ئێمە زۆر هەوڵماندا بەس بەڕاستی دەرەقەت ناین خەڵکی ئێمە کەم هاریکاری ئەو شتە جدیانە دەکا ئەوەندەی خۆی focus دەخاتە سەر زمانی کوردی کە بۆ ئێمە زۆر گرنگە بە زمانی سویدی هەبێ مەسەلەن ئێستا ئەمە ماڵپەڕێکمان هەیە بەشە ئینگلیزیمان هەیە هەرچی ڕێکخراوی جیهانی دێتە ناوی هەرچی ئەوەیە بەڵام ڕەنگی لە یەک مانگدا پێ شەش بابەت دادەگرین پێویستمان بە کادری خۆبەخشە کەم خەڵک ئەوە دەکا لە کوردستانیش وایە ینی لە کوردستان بە تایبەتی ژینگەکە زۆر لە ئەوەیە بۆ من هەن فەقیرانە بەڵام ڕەنگی بە پێی پێویست نەبین ئەگە ناخۆ ئەو پێش وەکو گوتم پارتی ویچێتی لە کۆندا نەجیبە خان بە حزبیان تەسفیە دەکرد هەموو شتێکیان دەکرد ئێستا دەست لە بۆ بچووکترین کەس دەبن دەزانن ڕووبەڕووی گەورەترین فشار دەبن دەیان و سەدان لە نۆت و دووەوە تا ئێستاکە تۆ سێرکە 27 ساڵە سەدان راپۆرت لە سەریان دەرچووە نێودەوڵەتی نەک ئەوە چێ کردیتی خەڵکی ئازادی خواست کردیتی یعنی وەخت یعنی زۆر شت پاشەکشە بە پارتی وچێت شکرا ئەمە نەک بڵێن هەر negative واتە پێت وایە ئەو راپۆرتانە کاریگەریان هەبووە هەر زۆر هەموو ئەوانەی بەربووینە ئەمن بە ویژدان بڵێم ئەم بۆ خۆم لە ئەمنستی ئیشم کردووە و ئێستاش لەگەر وەزارەتی دەرەوە و لەگەر حزبەکان کە هەر کاتێک ئەوانە مداخلەیان کردبی یان نەفەرەکە بەربووە یان ڕێچکەی یاسایی خۆی وەرگرتیە یعنی ڕێچکەی یاسایی بە کەفالەت بەربوویان ئەوە تە دۆسیەکەی کەوتە پۆلیس هەر دۆسیەکیش ئەوانە نەکەوتن دۆسیەکان یەک لاکراوەتەوە یا هەر ماوەتەوە؟ ئێمە پێمان کرایە لە مردن قوتاریان کەن پێمان کرایە لە خەڵک هەبووە 25 ساڵ سجن دەکرا ینی زۆر بوو کارزان بوو نیاز بوو سەید ئەکرەم بوو بە نمونە ینی برایمی کاکە هەبوو هەموو سجنەکانیان 25 ساڵ دەبوو موئەبەد بوو ئەو تۆمەتانەی کە خائینی وەتەنین کەریم کەمالی سەید قادر بڕۆ هەموو ئەو زیندانان لە دەرێن بەروبوومی ئەو ڕێکخراوە نێودەوڵەتی ئەو چالاکوانە ئازادی سیاسیانەیە ئەگەنا چێ چیتە ژۆرێ کۆم مەسەلەن بابەتیوچی کەمالی سەید قادری نووسیبی یان قسەیوچی سەید ئەکرەمی کردبی لە دەرەوە بووە ئەخەوە من ئەڵێم وەختی خۆی خەڵک لە تەزبیعێک کوژراوە ئەی ئێستاکە کە ئەوانە هەموو بڤەکانیشیان بڕی بوو هاتنە دەرش یان ئاخر جار ئەو شێروان شێروانی ئەو بیسی ژورنالیستەی بادینان دەرمان هێنان خۆ ئەگە ئەو ڕێکخراوە جیهانیانە هۆمە ڕایت وۆش CPJ ئوتان گرێنس ڕۆژنامەنووسانی بێ سنوور ئەمنستی هەموو ئیدانیان کرد پەرلەمانی ئەوروپا حکوومەتی سوید UN ئێمە ئاگامان لێ بۆیە بەربن ئەگەنا پارتی هەموو بۆ زانیاری من یەک ئەوە بڵێم لێرە ینی بەرپرسی هەرە باڵای پارتی دەو بوارەدە جوابی بۆ ئێمە ناروت یەک هەفتە ئەو حملەیە ڕابگرن یەک هەفتەی ئەمە بۆتان بەرەدەن وتمان ناکەین نامانەوێ ئەو سڵاحە ڕاتان نەگرت؟ نە ڕامان نەگرت لەبەرئەوەی هیچ ما چ گرەنتیتان هەیە بەریان دەن ئێوە یەدوو ئەمە یاری بە جوڵانەوەیەک ناکەین و سێ ئێوە لە حەفتەی شوبات خاوەن وەعد نەبوونا لە لە کام شت لە مەسعود بارزانیەوە بڕۆ تاڵەبانی سەیریان بکە سەدان وەعدیان لەو بوارەی مافی مرۆڤ و ئازادی و چاکسازیدا بەڵام لە پڕووی پراکتیکی کامە لەو بەندانەیان جێبەجێ کردیە وێ ڕامان نەگرت تا بەریم پێمان بەردان. بەڵێ باشە چی بکرێ بۆی دادگاکان فعال بکرێن لە کوردستان؟ وەڵا یەکەم شت من پێم وایە خۆی ئاوەکە لە سەر و چاوەوە پیسە یعنی کێشە ئەوەیە سیستەمەکە وایە مداخلە دەکە لە ئاستی هەرە باڵا یعنی ئەگەر ئەو ئەو سیستەمە تا بە تەواوەتی نەگۆڕدرێ پاشەکشەی پێ نەکرێ هەموو ئەوانە ئەوە دەکا دوو دادوەرەکان دەبێ بۆ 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 یعنی من زۆرم پێ سەیرە دادوەر بەو دەرەجەیە یانی ئەو سوندە دەستوریە دەخوا لە بەرامبەر خودا لە بەرامبەر ببورن لە بەرامبەر ویژدانی گەلەکەی لە بەرامبەر نیشتیمانەکەی دادوەر هەیە سی ساڵ حکم دایە دادوەر هەیە بڕیاری تیرۆریست ناساندنی سەردەشت دەدا چۆن دەتوانێت شەو بخەوێ کە وەکو ئێمە دەزانێت ئەو تاوانەکە دەرحەق بە بنەماڵەیەک بە گەنجێک بە کەسێک دەکا دەیان کەیس وەکو ئێمە دەزان کە ئەو کەیسانە ئەوەیە کێشە دادوەرەکانە ئەو ئیرادەیان نییە و خەڵکی ئێمە دەبێت بەڕاستی بێهیوا نەبین زەمانێکە من بۆ خۆم بڕوام هەیە ینی ئەو بێ هیوای ئێستا هەیە کاتیە وەکو هەموو فترەکان تر بەتایبەت ئێستا کۆمەلگای کوردی کۆمەلگاکەنیەوە بڵێم بە ڕووداوێکی سیاسی هیوای دێتەوە بەرەخۆ ژینگەکە لەبارە لۆ گەشت سەنەچکۆ حەملەی ئیعلامی و ئەو سۆسی ئەو هەناسەدانەی هەیە بەڵام پارتی یەکێتی ئیش لەسەر تێکشکانی خەڵک دەکەن ئیش لەسەوە دەکەن بڵێن هەموو کەس نرخەکی هەیە لە کاتێک دەوانە خەڵکەکی زۆر هێشتان خۆی ڕاگرتێ ئیرادەی جە یعنی ئەو وێنەیە کە هەیە ئەو تابلۆی ڕەشەی هەیە وانە با ئێمە دیوە سپیەکەشی ببینین بەرداغەکە ڕاستە 175 ئێستاکە پڕ لە ئاوە بە سەدا برم بەتاڵە بە 125 پڕ لە ئاوە هێشتا بەڵێ. ئەو سەتا 25 چۆن ئەتوانین سوودی لێ وەربگرین؟ ئێ ئەبێ زۆر بکەین یانی خۆ من دڵنیام ئەو دوو دەسەڵاتە دەسەڵاتێکی بوو دڵن هیچ بناغەیەکی پتەویان نییە ئێمە دەیان ڕووداومان دیت ئەوانە ئەوەی ڕایگرتینە دەتوان برێن داگیرکەرانی کوردستان بە پلەی یەک ڕایگرتینە دوو ڕووداوی سیاسی ڕایگرتینە ئەوانە لەسەر ئیرادەی خۆیان نەمانە ئەگەنا دیتمان وەختی حەشد هات هەراتن هەموویان گچکە و گەورەیانەوە سەتا 51 خاچیان بەجێهێشت داعش هات ئەگەر ئەمریکا و پەکەکە و ئەوانە نهاتنە دیسان هەموو هەڵاتن خۆوانە هیچ بناغەچیان نییە نەجیبەکان بڕوا بکە ئەگەر داگیرکەران پشتیان بەردەن یعنی دیتمان لە انتخابات تەزویریان لۆ دەکەن هێزی چەکداریان لۆ دەنێرن لەوەی ئەوانە خاوەنی هیچ نین کەسانی بوو دەڵەن کەسانێکن لە بواری مادی بوونە ملیاردێر ئەوانە ئەهلی ئیرادە نین جەماوەرەکەشان بڕوای پێنێ جەماوەرێکە لە شێوەی جاش چۆن جاش هیچ ئیرادەی نەبوو کە بەزانی بەعس دەڕوخێ بەر لە خەڵک هجمی سەری کرد جەماوەری خۆشیان ئەوە ئێمە ڕۆژێک بەر لە ڕاپەڕین دروست بێت جەماوەرەکەی خۆیان بەر لەوەی خەڵک بگات سەریان ئەوان لێیان دەدەن لە بۆ پاکانە پڕکردن لە بۆ وەکو چۆن جاش خۆی ئەوە کردە تاوەکو سزا نەدرێ بەر لە ئێمە ڕاپەڕینی کرد لەگەڵماندا بوویان ئەوانیش وان ئەو هێزە من هیچ ئەوە من دەزانم هاوکێشەیەکی سیاسی ڕایگرتینە بناغەیان نییە، خاوەن هیچ ئیرادەک نین، هەر کاتێک پشتیان تێ بکرێن نێودەوڵەتی یان یان داگیرکەران ئەوانە هێزێکی بودەڵەن دەڕوخێن بە هێزێکی گەورەی کەمی جەماوەری. زۆر باشە کاک قادر ئێمە خەریکە دێینە کۆتایی بەرنامەکەمان ئەگەر شتێک هەبێ و گرنگ بێ یان باسمان نەکردبێ دەتەوێ باسی بکەی؟ من سوپاست دەکەم دیارە سوپاسی تۆ دەکەم سوپاسی ئاریان تێڤێ دەکەم کە یانی ئەو تیرۆرە سیاسیانەی بەر لە بەر لە شاخ کە زۆر ئێمە بۆ ئێمە گرنگە ینی ڕاستە ئێمە ئەو پۆلە گەنجە لە دوای 2007ەوە حوتەوە ینی هەشتەوە شەی سۆرانەوە زۆر گەورە کرایە کە شایستەی زۆر گەورەترە بەڵام نابێ ئەوانی دیکەمان لە بیر بچێت یعنی بە دەیان کەسایەتکەی تیرۆری سیاسی کەسی زۆر گەورە بوون وەکو حەمە حەلاق وەکو مامۆستا ئەمین وەکو عەلی بۆسکانی وەکو بەکر عەلی وەکو فەرهاد فەرەج لە دەڤەری سلێمانی لە هەولێر مەسەن شەهید شاپور بوو قابیل بوو مەسەلەن ئەو شەهید کوردستان و شەهید نەژبیر بوو دوو شەهیدی ئاشتیمان دا ئێمە، مەسەلەن سڵاح هەورامی بوو، دەیا لە بادینان دەیان کەس تیرۆر کرایە، ئەخر باشە ناکرێ ئەو مەلەفانە کەس باسی نەکاتن، تیرۆر هەر تیرۆرە لە هەر سەردەمێک. هۆکارەکەی بۆ چی گەڕێت؟ تۆ پێت وانیە بارودۆخی ئەمان زیاتر لەبار بووە یاخود لە کاتێکا مەسەلەن میدیا زیاتر ڕۆڵی هەبووە؟ خۆی ناڵێم پێڕا مەسەلەن ئێستا کەیسی سەردەشت لە هەمووان گەورەتر کرا لەبەر ئەوەی ئۆپۆزسیۆنێکی بەهێز هەبوو کاوە میدیا گەرمیانیش هەر ئا کاوە گەرمیانیش هاتە دوێ ئەو دوو وەخت مەسەلەن ئۆپۆزسیۆن بە گشتی یانی نەک هەر گۆڕان بڵێین یان ئەوەتا جەماوەر لە قیمەی لوتکەی شۆڕشگێڕیدا بوو بۆیە عەڤدەی شوبات ڕوویدا بۆیە ئەوانە هەموو ئەوە بوون و و و سەرەتاش تەقینەوە بوو نوێ بوو نوێ ینی بە تایبەت سۆسیال میدیا بە خۆت من تا 2009 بەخۆم فەیسبوکم هەبوو بەڵام سیر دەکەی دە کەس 15 کەس لایکی بۆ دەکردی بەس ئێستا کە هەموو ماڵێک هەر کەسە فەیسبوکی خۆی هەیە وەختی خۆی ئەوە نەبوو ینی هەموو ماڵێک کۆمپیوتەری نەبوو لە 2000ەکان لە 2000 و 2001 ئێمە پاڵتاکمان هەبوو لە نۆهەت هیچ نەبوو یانی من نمونەکەت پێ بڵێم نەجیبەکە من ئەخۆم بە دوای ئەو مێژووی دەگەڕێم لە نۆت یەک لە بۆ نۆت شەش کەس دەیان فعالێت ئیشم کرد یەک لەوانە دوو ئەو خۆپیشاندانی شەش هەشتی هەولێر کە قەتل و عام کران دوو ئەوەی نۆت پێنج کە نۆت چوار کە لە بەردەم سەیدە ڕاست دی دووبارە دوو شەهید و هەشت نۆ بریندارماندا یەک میدیا بە ئاماژەی پێ نەکردیە نشمایە نییە نێ ینی ئەو هەبوو مەسەن حزبی شوعی و حزبی زەحمەت کێشان بوو باشە ئەمانە ئەرشیف ناکرێن یاخود خەڵکەکە زاکیرەی لاوازە چیە هۆکارەکە بۆ چی گەڕێتەوە؟ ناخۆ ئێستا بەڵگە نییە بەڵگە ئێستا مەسەلەن من ناڵێم میدیاکانی پارتی و یەکێتی هیچ حزبی شوعی و حزبی زەحمەتکێش جەریدەیان هەبوو نایان دەکرد نایان دەنووسی ئێ تو لە چێەکە ئێمە مەسەلەن لە گۆڤارێکی تێکۆشان دەرمان کردیە زۆر هەژارانەیە هەیە یان حزبی کۆمۆنیستەکان کۆمۆنیستەکان دەیان کرد بەیان نامەچیان دەرکرد ئیش سەتان و هەتی ئەوانە نماوە نماوە خۆشت بەشی مێژوو تەواو کردەوە تا چەند ئیش لەسەر مێژوو دەکەی؟ ئێ من ئەوانەم هەموو کۆ کردی تۆ نەجیبە خان یعنی بەڵام یعنی ئەمن لە ئەوروپا چ بکەم دەبێ بچیە مەسەن ڕەنگ بێ لە ڕێگای کوردستان هەبێ ڕەنگ بێ لە هەندێ میدیاکان هەبێ باس کرابێتن مەسەن مەسەن وێنەی عادیلەقلەقی ئەوە دە ساڵە خەریکی مە نابینمەوە کە تیرۆر کرایە کە ئەو کاتەی لە کوردستانی نوێیە بە چەندین کەست گوتیە بەس ڕەنگی بچیە مەکتەبەی کتێبخانەی گشتی ببدۆزیەوە ئەو کاتەی چکۆم بەروارەکەی دەزانم ی کوردستان ناچی ناوێری بڕۆی نانە دەچمەوە بەڕاستی خۆمە چاجار چیمەوە کوردستان ئەو نیشتیمانە خوار ئیوان نیە خۆشمانە دوو ئێمە من یەک سەرنج بدەم من سقی تەواوم بەوە هەیە ئێمە بشتینەوە هێزێکی گەورەی پاڵپشتی ئازادی خواست هەزاران کەسی وەکو ئێوە لە مینبەرەکانی میدیا دیفاعمان لێ دەکا ئەو پارتی و یەکێتی ئێمە دەبێت سقەمان هەبی پارتی و یەکێتی ناتوان بڕیار بدەن ئێمەش بە خۆشمان بەشین دوای ئەوە بەڕاستی دەبێ ئەو حەدەسانە دروست کەین من لەبەر ڕەوشێکی تایبەتی مناڵەکەم نەبێ ینی کە ناتوانم لە ناو سویدیش دەربچم ناو ستۆکۆڵمش دو ساعت دەربچم ئەچمەوە بۆ ئەوەی حەدەس دروست بێ تۆ مەسەن ئەگەر تیرۆر نەکرێت دەستگیرکردن نەبێ و حەدەسانە گەشە ناکاتەوە تۆ سیر دەکەی مەسەن هەر بنمونە ئەوەی بادینان بوو جوڵانەوەکەی بە گڕ یەخستەوە تۆ دەبێ حەدەس دروست کەی من تەمەناش دەکەم ئێمە بگرن بزانین ئێمە زەرەر دەگەین یان پارتی و یەکێتی زەرەر دەکاتن دیارە ناوێرم بتگرن مەسەلە نەوێران نییە نەجی بەغان هێزەکەی هێزەکی پاڵپشتی مەعنەوی گەورەمان هەیە بێگومان بێگومان دەبێت سقەمان بەخۆمان بەڵێ کاک قادر ئێمە هاتینە کۆتایی بەرنامەکەمان زۆر سپاس دەکەین بۆ ئامادەبوونت بەڕێز قادر نادر چالاکی مافی مرۆڤ سپاس بۆ زانیاریەکانت و ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوەش بەهیوان ئەو بەرنامانە هەر بەردەوام بێت. زۆر سپاست دەکەین. بینەرانی هێژا سپاس بۆ میوانی ئازیز و ئێوەی بینەران کە لەگەڵمان مانەوە تا کۆتایی بەرنامەکە و سپاس بۆ هاوکارانم تا بەرنامەیەکی تر و کاتێکی ترم کاتەوەم کاتێکتان هەر شاد و سەرکەوتوو بن.